وەکی فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان لە ئەنجومەنی نوێنەرانی عێراق لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانی داڕێگەیان ئەگەر کورد و پێشمەرگە نەبێت دەهلەکی ناتوانێت لە هەولێر نیشتەجێ بێت. هاوکار ڕخنەی توندشی لە لێدوانەکانی سەرۆکی ئەنجومەنی پارێزگای ئەنبەر گرت. ڕاشی گەیان وەڵاممان بۆ پەرلەمانتارانەوەیە ئێمەی کورد شانازی بە هێزەکانی پێشمەرگەوە دەکەین کە توانی پارێزگاری لە تەواوی خاکی عراق بکات. هەر لەو کۆنگرێدا سەرۆکی فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان لە ئەنجومەنی نوێنەران ئاماری ئاوارەکانی پارێزگای کەرکووکی ئاشکرا کرد و وتی کەرکووک نیو ملیۆن ئاواری لە خۆ گرتووە، بەوەش بۆتە دووەم شار لە دوای دووەک لە ڕووی زۆری ژمارەی ئاوارەکان. ڕوونیشیکرد ئاوارەکانی کەرکووک بریتین لە هەزاران خێزانی پارێزگاکانی سەلاحەدین و دیالە و موسڵ و ئەنبار و هەزارەها خێزانی دیکەش لە شارەکانی بەغدا و بابل و ناوچەکانی حەویجە و ڕیاز. ئاماژەی بۆ کردنەوەی دوو کەمپیش لە کەرکووک کرد کە بۆ پێشوازی کردن لە ئاوارەکان تەرخان کراوە. تەجویدیشی کردەوە ئیداری شارەکە هیچ بڕێپارەیەکی لە لیژنەی فریاکەوتنی ئاوارەکان بۆ دابینکردنی پێداویستیەکانیان وەرنەگرتووە. بەڵێ خۆشەویستان بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە پەرلەمانتار ڕێبەرتەها لە ستۆدیۆ میوانمانەکە. ڕێبەرت سڵاو لێبێ. سڵاو لێوە. کردنەوەتان چییە بۆ ڕق و کینەی بەشێک لەو پەرلەمانتارانەی دژی کورد و پێشمەرگە و ئیداری کەرکووک تۆمەت دەبەخشنەوە؟ بەتەکید ئەمە نیشانەی فەشەلی خۆیانە. بەداخەوە لەگەڵ پرۆسی ئازادی عێراق تاکو ئێستاکە بەشێک لە لایەنە سیاسەکانی نیێو حکومەتی عێراقی فیدرال لە نیێو ئەنجومەنی نوێنەران هەمیشە ئەو بەرێبوونە کە قسەی ناڕەوا لەسەر پارێزگاری ئەم شارە بکەن، لەسەر دانیشتوانی ئەم شارە خۆشەویستە بکەن. لە دوای ڕووداوەکانی دەی شەشەوە ئیزبات بوو کە ئیداری ئەم شارە توانێتی زۆر بە جوانی و ڕێکوپێکی ئیداری شارەکەی خۆی بدا لە کاتێکە حکومەت بە شەببولجە و تەنمی ئەقالیمی لێبڕیوە و نەیناردوە بۆی ماوەی چوار مانگە. لە کاتێکە ئێمە نزیکەی 72,000 خێزانی ئاواری شارەکانی خواروی عێراق ڕوویان لەم شارە کردووە، جێگر بوونە، شوێنیان بۆ کراوەتەوە، بێ ئەوەی نە لیژنەی فریاکەوتنی ئاوارەکانی حکومی کە ساڵح مطلق سەرۆکی ئەو لیژنەیە و لە عەرەبی سوننەیە ئامادە نەبوو تا ئێستا سەردانی ئەم شارە بکات و ئاوڕێک لە ئاوارەکاندا، و نە لیژنەی کۆت و کۆچبەرانی نیێو ئەنجومەنی نوێنەرانی عێراقیش کە ڕعد دەهلەکی لەو لیژنەیە و سەرۆکی ئەو لیژنەیە ئامادە. عەرەبانە نەپاڵ پێشمەرگە کە بەشایەتی هەموو جیان پێشمەرگە تاکە هێزە بەڕووی داعشدا وەستایە و پێکاتەکانی بەبێ جیاوازی پارستووە. کاگ ئەحمەد، لە دوای ڕووداوەکانی دەی شەش هێزێک نەما بە ناوی سوپای عێراقیەوە. سوپای عێراقی ئەو هێزە بوو کە بودجەی زلهێزی لە بودجەی گشتی عێراقا بوو تەرخان دەکرا هەموو ساڵێکە. سوپای عێراقی ئەو هێزە بوو کە هەموو توانە سەربازی و پێویست و پێداویستە سەربازیەکان لە هەموو ڕووەکانەوە لە ژێر دەسەڵاتی ئەم هێزەیە بووە. بەڵام هێزی پێشمەرگەی کوردستان بە توانای خۆیان، بە عەقیدەی سەربازی خۆیان، بە بیر و باوەڕی خۆیان، بە نیشتیمان پەروەری ڕۆڵەکانیان توانییان ئەم ناوچانە پارێزن بە تایبەتی ناوچە داوپراوەکانی کوردستان، بە تایبەتی سنووری ئیداری شاری کەرکووک. هەموو ئەمانە بۆتە ئەوەی کە ئەمان چاگان هەڵنەیە بەو هێزە، و ئەوە حەقیقەتە. هێزی پێشمەرگی کوردستان لە جیاتی هەموو عێراقەکان شەڕی داعشیان کرد. شەڕی داعشیان کرد کە گەورەترین هێزی تیرۆریستی و ترسناکترین هێز لە دنیا و هەرچی چەک و تەقەمەنی سوپای عێراق شێ بەدەستی ئەم هێزەوەیە وەکو داعش. بەڵام هێزی پێشمەرگی کوردستان توانێتی ئەوە بکا. ئێمە ناتوانین هیچ کەسێک ئینکاری ئەوە بکا کە هێزی پێشمەرگی کوردستان چی بووە لە دوای ڕووداوەکانی دەیشەشەوە. لەسەر ئاستی نێودەوڵەتی، لەسەر ئاستی نێوئەقلیمی باز لە ڕۆڵی وستایشی هێزی پێشمەرگی کوردستان دەکا. سەرۆکی پەرلەمان خودی خۆی باز لە ڕۆڵ وستایشی هێزی پێشمەرگی کوردستان دەکا. سەرۆکی حکومەت بە هەمان شێوە. بەڵام هەندێک لە ئەندام پەرلەمانەکان یان هەندێک لە لایەنە سیاسەکان دێن لێدوان بەم شێوازە ئەدەن، من پێم وایە ئەمە موزایادەکردنە، و پێشم وایە ئەمە تەنها خۆ دەرخستنە و با بیر و بۆچینی خۆیان بەم جۆرە لێدوانانە شەقامی خۆیان
بلای خوان سرنجی راکشن نازان انشقامکی اوان و خلقی اوان شارو شاروشکی خوان بجیشتو استلنیو شاری کرکوک ها جگربونو خلقی کرکوکو ادارو پارزگاری ام شاری اکا باوشی با کردونتوا بله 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 کاگر وار یعنی ما بین وسر اداری کرکوک آیا او کسانه بو خویان لو راستی شهر نو که اداری کرکوک زیاد توانای خو هاوکاری او رکان کردو پیشتریش پاریزگا او قائم قامو پلمتارانی صلاح الدین و سروک و زکان عبیدیش ل عراق سایشی معاملی خلقو اداری کرکوک شان کر لگلا و رکان بدا خوا ابو جورا لدوانه کو باسم کرد لمصلحتی لانی کی سیاسیه لا بارودوخی کی نگنجاوی استای عراق با تایبتی اما لکاتی مناقشه کردنو برگکان و مادکانی نیو پروژه یاسای بودجه گشتی عراقین که با خرجیاتی عراق با سالی دهاتو و نوچه داوراوکانی کردستان و با کردستان شوا ام جواره لدوانانه اما ابیسینوا من پیم وایا اما تنها لعنی کی سیاسیا و آمانجی خوان هی لم جوار لدوانانا ملاملکاتی کی دیکشا اما کومل کسایتی نودار من هی لنیو شاری کرکوگ کلا عربی رسانی امشارن اوان شاید حالی اوان که اداری امشارا و خلقی امشارا چون پیشوازیان ل عربی آواره کردون و جیان کردون اتوا اوان ناتوانن بو جوار لدوانانا لأهمیتو کارکانی پارزگا و اداری امشاره کم کنوا لبرای خلقی خویان شاید حالن و دستوانن بین لوان بپرسن بلان بدا خوا اوان قصه لسر بابت یکو موضوع اگدکن خوشان لهمان کاتا آمادنین سردانی کی میدانی ساحکه بکن بزانن لم شاره چی کراو بو آوارا هر وزانینی همو لایک 72000 خیزانی نا آوارا روی لمشاره ناوا همو امانه تأثیراتی لسر کاربا و آو همو لانکانی دیکی امشاره کرده توا زیادتر ل15000 خوندکاری عربی آوارا استد جام بکراو تو لنیو خوندگا و قطاب خانکانی شاری کرکوک نزیکی 100000 خوندکاری رابردو لنیو معهد و جامعه کان و زانکوی کرکوک امتحانه کان یم بوکراو ایش اداره کان یم بوکراو تو اوانی که وکو رعد دهلکی و امثالی اوان قصده کن بابین بچای خوان ببینن امریکان ببینن یم لنیو پرلمانی عراق پیانش مانو تو من شخصی خوشم پی بر رعد دهلکی متوا اگر تو اوان ده بجدی قصه اکیتو خوانی مسئولی لقصه کانی خود فرمو ما گرین و بکرکوک وره لگل ایمه باب چینو کرکوکو با بچای خوان ببینن اوان آماده نین بیان سردانی خلق و جماعوری خویم بکن که بناون یونیز او خلکن بلا مکوتم تنها مزایده کردنه تنها خود درخستنه و چاویان حلنه بخوشی و با پیشکوتنی امشار خوشی استی خوامن بلا که اگر وار سرباری دوخی امنی و لبونی بودجا کرکوک پیشوازی لجماری که زوری آوره کرد حکومت عراق و رخراو نیو دولت یکانیش وک پیویست هاوکاری اداری کرکوشیان نکرد ایا بود چی او پرلمانتارانه رفنا لحکومت و لجنه بهانه و چونی آورکان نگرن که کارکانیان بوتا جیگومان بدا خوا اوان وکو پیشترش خزمتی جنات مم کرکاگ احمد اوان آمادن نین رخنکانیان آرستی او جیهدانب کن که برپرسن لکم کرکان دا لخزمت کردنی آورکان آیا کرکوک دومین شهر با جماری آواربون لم شهر کروی لین آوا بلام تا استاکا حکومت و پرلمانیش آماده نبو کار لسر اوب کار بشا بودجه کلنیو لجنه فریاکوتنی آوارکان کلجنه کی بالای حکومی و صالح مطلق سروکی او لجنه آماده نبونا تخصیصاتی مادی و پاره با شپارزگاری کرکوک آم بنیرنو با اوی بتوانین ایشو کارکانی زیادتر بکن لروی اوی کوا خزمت با آوارکان بگین اوی که خویان باسی کن سر باری اوش بلام اداری شارک ایشی خوی کردوا امان هیچ هم بدست و نماوا سرکوتنکانی هیزی پیشمرگی کردستان چوتا چوقلی چاوی هر همویان پیشکوتنی اداری امشاره دا بیارا پیان پوشنیا لهمان کاتا اوان چاوروانی او بن داعش بیتا نیو کرکوک و کرکوک دا بگرید چاوروانی او نبون و نشان دزانی که هیزی پیشمرگی کردستان و که خلقی کرکوکی خوشویسمان خوراگرانا قارمانانا روبروی همو مترسکانی داعش بونه تو ترسان لینا ماوتوا همو امانه پیم وای هو کارن بلام لم بمجوره لیدوانانا هیج لأهمیتو پیگو ایشو کارکانی کرکوکو اداری شارکه کم ناکاتوا
وقوتم اگر قسکانی خویان مسئول تیدا فرمو بر نساح و میدان بابین سردانی کرکوک کم زان لکرکوک چی کراوا دو کم پی آوارک کراوا تو لکرکوک للیلان و لیحیاوا او همو جمار عربی نازح و آوارک کرویان لکرکوک ناوا من نت یک پرسیار کم هیو پیشی متوا تم دزانی بوچی عربی نازح رو لکرکوک کار لکاتی که لجنوبی تکرید که شارشکی که نوی شارشکی یسر با آمادن این برون و سامرا که چل شلو متر لیان بلام آمادن بیانه کرکوک کرکوک چن الوان و دوره بلام چون که دزانه هیزه که بناوی هیزی پیشمگی کردستان دطوانیت امنیت و سری و مالی حولاتیان پارزه تو چی با دانشتوانی شارکا چی با عربی آوارش و لهمان که تا دزانه که اداره که لنیو اداره شاری کرکوک اداره که دطوانیت ایشو کارکانی آوارش با جوانی بره تر ریو بلام بداخوا مزایداتا جگل مزایدات هیچی تر نیا خود در خستن و دیانه و شقامی خویان رازی کن و ام قصانش هموی بسری خویان شکاوت و اما با دوکومنت اما با بلگرد جوابی اوان منداوت و آمادشین بین ساحو میدان و سردانی کرکوب کین همو اوانی که اما قسمان لی کر مسئولین لی که روبرو پیشانیم بله پرلمانتر ریوارتها زور سفاس بوش رو و زنیر کرد سفاس بله اسوما من اندامی مکتبی سیاسی ولی پرسرای ملبندی کرکوکی چیتین اجتماعی کردستان